دەنگی سنتور دەنگی ساز لە من تێک دەدەن مەزاز هیچ هێناب لە یەک دەقەی پێکەنی نێژی زەوەست ئەی منێت کوژبە ئەخۆم بە شاراوەی ئاست و ڕاست ئەی شۆخی شەنگ و ممتاز منێت کرد کەس و لاواز وەختە بۆ جوانیەکەی تۆ لە دنیاکەم بانگەوەست ئەی دەرناسم لە چێژی تۆ وەک لاپاوی بێ پێبەست ئەی کۆڵم نەدا هەر هاتم بڕیم نشێوە ئەورەست ئەی جوانی شەنگ و چەلەنگی پەروەردەکراوی بەنەست